دیاره هەڵبژاردن ئەتوانێ بڵێن پرۆسەیەکە بەرهەمی عەقڵی بەشەریە بۆ باشترین هۆکاریشە بۆ دەستە و دەستکردنی ئاشتیانەی دەسەڵات بۆ گۆڕانکاری بۆ کەسانێک کە باش بن دەستخۆشیان لێ بکەین بۆ کەسانێکش کە خراپبوون سزایان بدەین. من بەپێ ئەزمونێک کە ماوەی 30 ساڵە لە بواری پەروەردە و پێگەیاندنا ئیشەکەم نزیکەی 30 ساڵە مامۆسا و سەرپەرشتیارم و خزمەتی ڕۆڵەکانی وڵاتە و شارەکەم دەکەم. ئەزمونێکی باشم هەیە، تێکلاویەکی باشم هەیە لە کڵیانە. ئەزانم گرفت و چەشە و نامەتەکانیان چییە بە تایبەتی فەرمانبەران و موچەخۆران و مامۆستایان. بەداخەوە ئەم دەسەڵاتە نەیتوانێت وەکو پێویست خزمەتیان بکە. ئێمەش بڵێنی ئەوە دەین کە دەنگێکی بوێر بین، دەنجێکی دلێر بین بۆ داکردن لە مافەکانیان و بە تەواوی تواناوە پشتیوانیان لێ یەکەین بۆیە بتوانین جێگای متمانەی ئەوان بین، بۆیە دەنگ و ڕەنگی ئەوان دەبین تا پشتیوانی داواکانیان.